پیری شان دەیدی و یانە و نازارم پیری شان دەیدی و ئیجەی خوا منی کەسیمی بە چونی گەوڵا و دارەوە ژا کەسی بێ منی چیدە من ویڵم لێ شارەوە لێ کەسی بێ منی ویڵم لێ شارەوە من ئاوارەی وێتەنی خوا خەیلێ سیتێمەوە نەجیاتی شاعیم وێ ڕێفیقم خێمەوە نەجیاتی شاعیم ڕێفیقم خێمەوە هیچ خایتری پەیچیشی منی دەیمەینێت و دنیەوە دەیتری پەیچیشی میگیان من مەینێت و دنیەوە ژا تاقیزیێ بۆ ئەخبەری گژنیەوە ژا تاقیزیێ بۆ وەی بەری گژنیەوە ئیمەی ئینێدیایمی وەتەنی خاچەمی ماکنیەوە. پێشەکی خێرامای کاناڵەکەی تاکەرو بە ستافە جوانەکەی تاوە خێر بێ یاخوا. کەرت و ئاژەڵداری ئیسە بەراورد بە جارانی جاران قەریب دەگا بێ پێوەرە ئەرەوەزی شوانەش پێی گێرێنێ، ئەگەر شوانەش نەبیە بە ئەرەوەزی خەڵک نۆبە کەرێ، ئێمە بە هەورامیەکە وێ ما واچێ نشفەرە نۆبە گەدێ. بەڵام ئیسە هەر کەسێ هەرچەند حیوانێش بوو کەس شەری کەسی مەکریو مشوم گر کەس شوانە و حیوانەکە وێش بوو خەڵکی شوانەیی مەکەرو وێ تامزاندێ گەنج و ئاروی شوانەیی مەکەرو ئەتر فرە ناڕەحەتا ئیسە ناڕەحەتا. بەڵام ڕەنگاتی اتفاق جە جارانی وەشتەر کۆکردیەوە پەی زمسان و ئاژەڵی، بەڵام پەوسە وەی کردەکەیش ناڕەحەت. بەراوردش کەری بە ساڵانی زووی بە ساڵەکاو 94 و 95 و ئانیشا بەروبووم و پێسە شۆتی و پەژمی و ئینیشا سفرە. چونکاتە ئێمە پەژم و ئی حیوانی ما ئەچانە پاتەر ماوە سۆچنان ما وەروانە هیچ مەکەرۆ. 94 94 و 95 کیلوێ 25 دینارێ کەری. ئیسە هیچ مەکەرۆ. قەزیە و شوت و شیرەمەنی چش هەر ئاژەڵێ ئارۆ منانە وەرێنی جاوایەکەشا گێرتێنێمەوە مدەو دەڕوان. ئیسە مەیەکی وشک شاکردن شۆت شانیە. هۆکارەکەش خواین هیچی تەنیا خواین. ڕەنگاتی من بەراوردش کەر و پادەی خەڵک ناڕازین ناڕازین جە چیشی جە ڕسق و خوای جە بەشەو خوای. ئەمە هیچ کاتێ ئاژەڵ زەرەرش دەبێن پێ ئادەمی زان. عەرز کەر و ئاد سەردەم و وێژ ئی دەگاو ئێمە مەزان و حدود و 45 یانە بڕوا مەکەر و زیاتر دوێ بوو نزیکە و 2000 سەری حیوانش چەنە بێن حیوانە وردێ گاویش چەنە بێنی هیتە بێنە وەڵاخ و باری بێن و پاسەیش من بزانوو بە ئەحساو ئی دەگاو ئێمە 72 پەڵێ باخە دەیمش چەنە بێن باخی وەراو و دەیم 72 پەڵێش چەنە بێن. بەراوردش کەری پانەیش پێسە ئاروی هەکەر خەڵک هاوارێ کەرۆ مەحتاجەنە خەڵگا وەختە ئاروش چەنە ور هاوار و ئاروش چەنە ور نەێستن گر کەس ژیوایش خاس بیەن بە عام. بەڵام ئەتر زیاد و کەم بیەن زیاتر بەسەرەکە جەهانساکەش مەعیشەتش زیاتر بیەن هەن کەمتر بیەن. بەڵام بڕوا مەکەر و ئینسانێ شەنە بێ بۆ پاشەوە ئەگەر مەحتاج بیە بۆ وێ ڕسوا کردە بۆ دەستدار و لە خەڵکی پەی یارمەتی. خەڵک تواناش نییە نێ تواناش نییە نێ نەک توانای مادی حەت توانای و خیرەتی و حەرەکەت و جسمەتیش نەمەنێنێ. کابرا شەوێ نە نیشۆرە ڕۆنە موسۆ ها ئەکس بێنەوە خوانە وێ تا خاص جەمن خاصەر بزاندەی. پەی ئادەشە کەر فەرماوی ئیسە مەکینە بێن و هەراو بەزم. ئێمە ئەچی دەگێوە ئەچی دەگا حازریەوە چەنی ماموێم تاتە و ڕزگاری حەمە ڕەحیمی لوێن مێ ئاگا و داڵانی چیر و هانەکە و داڵانی چاگەنە لاسێ هانە قوریاما کەندێنە لۆ. ئێمە گڕوێ چێگۆ بە شەوی لوێنمێ نیمەڕۆدما ئامێنمێ چێوە هینەرە لوێنمێ داڵانیرە لوێنمی چەوە زەڵمەرە ئامێنمێ وەروانێ وەڵاغ ور نەوەزێ وەسەر ویز باری لۆ ماکەندەن شا ئی ویز بارە لوێ کەکە وەختێ کوانما بە دەروێ جا ئاوردەن ماوێ دێ فەرماوە ئیسە تۆ بە پەنج ڕوێ بە پەنج ڕوێ تفاق و نەک 200 سەری و نەک 300 سەری ئەگەر بڕیەی وەنە هەزار سەرا ئاژەڵی وزی بە حیساب و میکانیکی پێشکەوتەی ئەگەر ئارۆ هەن پێسە مەکینەی پێسە دەزگا و گیوا و بڕیەی پێسە کۆکەرەوەی گردی. دارێشا بی گز شاینێشا یەرێ بەنێش بێنی خەڵک ئەپاسە کێشش تەوری جی یەرێ کیلوێ بێ قاپێ نیە نێرە و سەنگەش گێرێ نە قاپەکەی ئەتر کیلوەکە تەوەنی بێنێ کەردەێ خۆ پێسە ئیسەی نەوێ کیلۆ سەر بە مۆر بۆ تەوەنی بێنێ کەردە بێنێشا بە کیلۆ ئەپاسە کێشەی نێش یەرێ تۆریزیە یەرێ کیلوێ بێ ئیسە فرەو کەسی هەر عەرزم کردی واتم ئیسە فرەو کەسی باس و تۆریزی کەرە مەزانە تۆریزی چێشا ئەو ساکە ئەو ساکە بە تەوریزی چێ ڕوەن ورەشیە مەسەلا کەرە بەعزە چێوێ بێ ورەشیە ئێمە ڕوەن ڕوەن و ئی دەگایە ئەکسەر ئێران بەرێش ئێران بەرێش نام بەرێنش پێ شارەکان نام پێ ئێرانی خیگێ بێنێ کەرێنش خیگێ و یێنێ شەرە تا بەسێژی ئاگە فێنکای نەکە بەسێ بارش کەرێ. دنیا بی وەفێ و خواڵە عاقیبێ مەرگە گیان کەماڵی وێچڵی بخوا خواڵە کەماڵۆ کەماڵ نەشاتی دنیێ و ئاغە گیان نەخەڕێ وێش بەماڵ. کەرتێکی ئاژەڵداری کەرتێکی پێویستە، ڕۆڵێکی گرنگی هەیە لە دابینکردنی پێداویستی مرۆڤ، لەمڕۆدا زیاتر گرنگی پێ دەدرێت لەبەرئەوەی پاڵپشتی ئابووری وڵات دەکات لەلایەک و لەلایەک خواستی هاوڵاتی دابین ئەکات لەسەر دابینکردنی خۆراکەکانی وەکو گۆشت و هێلکە و مریشک کە ئەمانە ئەگەر بەراوردی کەین بە بوارەکانی تر هەموو زۆرینەی خۆراکەکان ئەمڕۆ بوون بە خۆراکی سناعی ئەوەی کە ماوەتەوە بە فرێشی ئەو بەروبوومانەن کە لە کەرتی ئاژەڵداریەوە بەرهەم دەێنرێن. کەرتی ئاژەڵداری چەند بوارێک ئەگرێتەوە لەوانە شیر، شیر و بەرهەمەکانی وەکو ماست و پەنیر و ئەوانە کە ئێستا خواستێکی زۆریان لەسەرە، هەروەها گۆشتی مریشک ئەگرێتەوە، گۆشتی حەیوان ئەگرێتەوە وەکو مانگا و مەڕ و بزن، هەروەها گۆشتی مریشک، ئەمانە لە ئێستایا خۆشبەختانە زۆر بەرەوپێشچوونێکی زۆری بەخۆیەوە دیوە و ئەتوانرێ خواستی هاوڵاتیان دابین بکرێت لە ناوخۆوە لە بە هاوردەکردن لە دەرەوەی وڵات. مەسەلەی تەندروستی خۆراک و بەتایبەتی کەرتی ئاژەڵداری بە کۆمەڵێک تەسەسول ئەڕوات، واتە یانی من ناتوانین بڵێین 100% تەندروستە، ئەکرێ هەمانە بەشێک لە بەروبوومەکان ئەتوانین بڵێین تەندروستە و بەشێکیان شیاون بۆ خواردن، بەڵام ناتوانین بڵێین 100% تەندروستە، چونکە ئێمە هەر لە بەرەمهێنانی بەروبوومە ئاژەڵییەکان هەتا ئەگاتە دەست هاوڵاتی بە کۆمەڵێک ژینگەیە ئەڕوات، ئەکرێ لە بەشێک لەو شوێنانەدا ژینگەی پێویستی بۆ لەبار بێ بۆ گەشەکردنی بەکتریا لەسەر ئەم خۆراکە، هەروەها بەکارهێنانی مادە پلاستیکیەکان ئەمانە بۆ خۆیان هۆکارن، بەکارهێنانی ئەو ئالەت و ئەدەواتانەی کە بۆ نمونە ئەگەر باسی گۆشت بکەین هەر لە سەربڕینیەوە ئەدەواتی سەربڕین و کەوڵکردنی و پارچە پارچەکردنی. هەتا ساردکەرە و ئەگات بە دەستی فرۆشیار و کڕیار، کۆمەڵێک ژینگە با بڵێین بەردەست ئەبێ بۆ بۆ گەشەی بەکتریا لەسەر ئەم بەروبوومە ئاژەڵیانە، لەبەرئەوە ناتوانین بڵێین 100% تەندروستە. ئالیکی ئاژەڵ ئێمە بەشێکی لە ناوخۆ دابین ئەکرێ و بەشێکی با بڵێین تا ڕادەی نیوەشی لە دەرەوە هاوردە ئەکرێت. ئەوەی دەرەوە ڕاستی ئێمە ناتوانین یانی ئامارێک نییە بۆی ئێمە دڵنیا بین لە کە داغڵی ئێرە دەبێ بەشێکی بە قاچاخە و بەشێکی بە quality control ئەڕوا ئایا 100% ئەوەی دەرەوە ئێمە دڵنیا نین تەندروستە یاخود نا چونکە نازانین بەڕاستی ئەوانەی کە قاچاخن پێکهاتەکانیان چیە و لە چی دروست دەکرێت بەس ئەوەی ناوخۆ ئەگەر ئێمە بمانەوێت کۆمەڵێک کارگەی باشمان هەیە کە ئالیکی ئاژەڵ بەرهەمەیەنن لە ئەو بەروبوومانەی کە هەر لە وڵاتی خۆمان بەرهەمێنرێ وەکو گەنمەشامی وەکو سۆیایە گەنم و جۆ هاڕاوەکانیان بەکارهێنرێ بۆ ئالیکی ئاژەڵ ئەمانە ئەتوانین دیاری بکەین کە تا ڕادەیەک تەندروستن و کەوتۆتە سەر تاکیش ڕاستی مەسەلەکە تەنها ئەوە نییە ئێمە بڵێین لە ڕێگەی با بڵێین پرۆژەکانی بەرهەمهێنانی ئاژەڵ و بەخێوکردنی ئاژەڵ دیاری بکەین لەبەرئەوەی ئێستا خۆماڵییەن لە لادێکان لە خەڵکی بە تاک دەستی یاوەتە بەخێوکردنی ئاژەڵ و ئازادە هەنێ کات دەستی ئەکەوێ بە قاچاخچی ئەیا بەم ئاژەڵە لەگەڵ ئەو لەوەڕەی کە ئەیاتێ. خۆی لە ڕاستیا کۆمەڵێ هۆکار وا ئەکات ئەمە پەیوەندی بە کەس و دوو کەسەوە نییە یانی حکومەت یەکێکە لەوانی کە بەرپرسی سەرەکی بۆ ئەوەی کە کەرتی ئاژەڵداری گرنگی پێ با یەکێ لەوانە بۆ نموونە بازاڕی یاخود خواردەمەنیەکان ساغبوونەوەی یاخود ساغنەبوونەوەی خواردەمەنیەکان کاریگەری خۆی هەیە لەسەر ئەوەی کە خەڵکی دەستی نایەتێ بە زەحمەت خواردەمەنیە fresh ەکان ساغ ئەبێتەوە لەبەرئەوەی زوو خراپە بن و خەڵک درەنگتر ئەگاتە دەستی، لەبەرئەوە ئەمە یەکێ لە هۆکارەکان، هۆکارێکی تر نەبوونی هەلی کارە بۆ دەرچوانی بەشە کشتوکاڵیەکان بەتایبەتی بەشی ئاژەڵی کە ئەمە واکات کە گەنج ڕوو نەکاتە ئەم بوارانە و یەکێ تر لە خاڵەکان پاڵپشتی دارایی گەنجە کە ئەمە پێویستە حکومەت پاڵپشتی دارایی گەنج بکا بە دابینکردنی بوجەیەکی پێویست بۆ وەزارەتی کشتوکاڵ بۆ ئەوەی گەنج بتوانێت بەهۆی ئەو بوجەیەوە دەست بیاتە پرۆژەیەکی ئاژەڵداری یاخود پرۆژەیەکی ئاژەڵداری دروست بکات، چونکە تێچووی پرۆژەی ئاژەڵداری بەراورد بە بەشەکانی تری کشتوکاڵ زۆرە و بە تاک ناتوانن ئەم پرۆژە با بڵێین بنیات بنێن. ئەکید جۆری خۆراکی ئاژەڵ تەئسیری ئەبێت لەسەر بەروبوومەکەی ئەو ئاژەڵەی کە لە سروشتا بەخێو ئەکرێ و هەموو ئەو ئالیک و عەلەفەی کە وەریەگرێت یاخود لەوەڕی سروشتی وەرەگرێت لە پێکهاتەی شیر و بەرهەمەکانیا بە تەئکید فەرقی هەیە لەگەڵ ئەوەی کە دابەستە ئەکرێ و عەلەفێکی دەستکردی ئەدرێتێ. بەڵام ئەگەر هاتوو فروقاتەکە چۆنە، ئەگەر بێت و عەلەفەشی ئەدرێتێ هەمان ئەم پێداویستیانەی کە هەیە لە سروشتا و لە بەروبوومی سروشتی پێ درێ دڵنیابی لەوەی خۆراکەکەی لە سەرچاوەیەکی باوەڕپێکراو و تەندروستەوەیە فروقاتەکە بە شێوازێ نییە بەڵام تەئسیر لەسەر quality بەرهەمەکە ئەبێت ئەکید. شوانم ژنی جوانێ وەی شوانم شوانە وزایێ شوانێ وزور جوانێ ئیوارەیێ تۆزایێ کەڕەک و گوچان لێ شانی کڵاو دارەنێ جەبارێ خانە حمە خانی کڵاو لارێنێ لایێ خانە حمە خانی نێ خەیلی وەنێ دوور لە ویارانم چون باخی بیە ڕەفیقی تێژنەی بارانم چون باخی نەیبی عەزیز تێژنەی بارانم چەند ساڵ چەند خزمەتی عەزیز چەند خاو کەسانی بووم بە شوانێکەی غەم دەرد غنا و دیاری شوانە شوانە و شوانێ شوانم هاتەوێ هەی شوانە شوانە و شوانێ شوانم چن جوانە و ئیوارەیێ تۆزایێ کەڕەک و گوچان لێشانی کڵاو لارێنێ عەزیز خانە حمە خانی کڵاو لارێنێ زایێ خانە وێم حمە کە چەن خانی. ساڵێ وەن ئا خەریک و ئاژەڵداری ناتر ئینە شوغڵم بیەن پیج شوغڵۆ مەشغوڵ بیەنا ئەتە خوای گوەرە هیدایەت دانا و کومەکیش کەرەنا بەڵام ئەتە پاس ویرەتێ ساڵانێ وە بیەن چن سەر حەیوان دێنە ژێن و ئاوختێ دەرمان حکومەت کەمتەرخەم بیەن حیسابێ وەنە ئیشا عەلەفش دێنمی یەویش دێنمی ئیشا دەرمانش دێنمی ئامێ هاوکاریش کەرێنمی ئەی پاسورەتێ نامان سەر دەم و ئێمەوەی ئێمەش پاسوێتە گرش ئامان سەر و شان وێما. سەر و شانی وێما هەرمانەما کەرینێ. توانا وێما هەرمانەما کردن. حکومەت پاسورەتە نەکەرە نشکارێ وە کەوا پێسە لادەگێ وە پێسە هانۆ دنی. من ئینانێ هانۆ دنینە 35 ساڵ 30 ساڵین ئینێ شغڵم بیەن. ئەتر فرە ناکەمێ وە ئەی هەرمانەکیم کەرینە ئی مەی بزیمە بیەن هەر ئیدامەم بیەن چەنەشا خوای گۆرەی ڕزقش داناپەنێ و بەرەن بەرهەمەکەی چم بەرەن پەی لێ شاری پسە هەڵەبجەی پێ سلیمانی وەرێشا بیەنی بزڵێشا بیەنی ئەپی سورەتێ ئیسیفاوم بیەن پەی مللەتەکەیم و پەی خاکەکەیم و پەی حکومەتەکەی. هۆکارەکەش ئامانەو سەرو ئانێ حکومەت 2013 ئەچی دەگا ئیمنێ دە دانە گەلیش بینی هەر گەلێ وە سە سەرێ حەێوانش بیەن من یو شاچانە بیەنا مام عەدنان سە مام خەلیل سە ئی دە گەلی بینمی هەر پاسەکەرێ ئینە وێ مینە یەێ یانە حاج حەمرایی ئینی گرد جەگ دەگانێ دە سەری دە یانی هەر یانێ وە سە سەری حەێوان هزار سەری ئیسە من ئامانەو سەر و سە و وی سەری مەیو بزینی ئامانەو سەر و سە و وی سەری گرد و دەگەکی 1000 و 2000 سەر حەێوان ئامانەو سە و وی سەری بزی مەیو بزی جا ئەچێ گەنێ ئی سە و وی سەربەرە ئی مەسرەفش گەرەکا قوربان یەویش گەرەکینی ئینە هەر پاسەکەرێ هینێ شوانەیش گەرەکا گرش حکومەت 2013 ساڵە و زێڕیش ماچا چونکە ئا 2013 وش حکومەت هینێ وەشکەر بەرنامەێ وەژنیارێ بەرنامە ڕژێشکەر گەر هینێوێ گەر دەگێوێ گەر یانێوێ 10 ملیون دیناریش 7 ملیون دیناریش مێمێ پەنێ چوکای ملوە پێ دی دەگێکی ویشا ئانێچش هەر فەشەلش پەنە ئاما عقارش مو عقارەکە ماور گێت سەر و حسە و عقارەکە وێ ماور ماگێ واچە هەر لادەگا 7 ملیون دیناریش مێمێ پەنە پێسە 70 ملیون ما 7 ملیون 70 ملیون دیناریش مێمێ پێسە بەخشینی گر کەس بلوە دەگاوە قوربان هە ئاما سەر و ئانێ خەڵکەکەیش هەر ئا شاگە فەشەلش ئار حکومەت وەر و ئانەی ئارش ششش کەر ئارش ششش کەر واچش وەڵا کاکە پولیسیم گەرەکینی گەر نەفەرێ وە ملیونێ دیناریش بەم کوڕەکەو من واچ و واچ من شوانەی مەکەرو چی کاکە شوانەی مەکەی وەر و ئانەیە حکومەت ملیونێ مۆ تۆ 100 دیناری مڵێ پەنێ ئاژەڵداریەکەش ئەپاس ئستفادە نەوێ پێسە ئی دوە ساڵیە ئیسە مەیە ئا وەختە مەیە وە 100 دیناری بێ ئیسە مەیە وە 500 دیناری نێ جا حساب کەرە 100 دینار چکۆ 500 دیناری چکۆ ئی حسابێ حکومەت فەشەل جا بە لادەگای هەر گچی و گچ سروشتەکە جارین قوربان گیا زەلامەکە مەکەرۆش نەفەرەکە مەکەرۆش ماچم من معاش من معاش وەرنا زانی من چی چی ملیۆنێ دینارم و من ئیدامە تۆ 100 دیناری منێ پنە معاشەکە و مێنەکە و من مانگێ ملیۆنێ 2 ملیۆن دیناری وەرگێر و بەس 200 دیناری تۆ قەناعەت پنە مەکە خەڵکەکە قەناعەت بێ. پاش ئەوەی بەرهەمەکان ئامادە ئەکرێت و بۆ ئەوەی بە ساردکەرەوە بگاتە بازاڕ دەست فرۆشیارەکان لێرە هەم فرۆشیار و هەم هاوڵاتی ئەبێت کۆمەڵێک ڕێنمایی ڕەچاو بکەن تاوەکو ئەو بەرهەمە بە باشی و بە تەندروستی بگاتە لایەن فرۆشیارەکان. پێویستە لەو دەرەجە کە دانراوە بە پێی ڕێنمایی هۆبەی تەندروستی و سەلامەتی وەزارەتی کشتوکاڵ پێویستە ئەو ڕێنمایانە تەتبیق کەن هەتا مودەتی ئەو بەرهەمە کە لەلای ئەوانە گەر شیرە گۆشتە یاخود هێلکەی هەر یەکێکیان ئەبێ لە پلەی تایبەتی خۆیان هەڵبگیرێت تا ساغ ئەبێتەوە. گۆشت زۆر هەستیارە بە مانەوە پێویستە لە مودەتی ڕۆژ و دوو ڕۆژە ینی سەرف ببێت و نەمێنێتەوە و لە ساردکەرەوە هەڵگیرێت بۆ ئەوەی کە بفرۆشرێ. بەس ئەگەر بێت و سەرفیاتی نەبێ یاخود مێنێتەوە پێویستە بخرێتە دەرەجەیەکی کەمتر یاخود فریز بکرێت تاوەنە نەبێتەوەی گەشەکردنی بەکتریاتایە. هاوڵاتیان کە دەچن بۆ کڕینی بەرهەمە سروشتیەکانی وەکو شیر و هێلکە و گۆشت. بە نیسبەت گۆشتەوە پێویستە دیقەتی ڕەنگی گۆشتەکە بەن، یەکێ لەو شتانەی کە ئەگۆڕێ گۆڕانکاری کیمیایی و فیزیایی بەسەر سیفاتی گۆشتەکە یەت، سیفاتە با بڵێین فیزیایەکانی ئەوەیە ڕەنگی گۆشتەکە ئەگۆڕێ بەرەو قاوەیی ئەگەر بەهۆی گەرماوە تێکچوو بێت یاخود ئەگەر دەست لە گۆشتەکە بات لەزگەیی ئەبێ یانی بەردەستی بەدەستیەوە ئەلکێت ئەمە یەکێتر لەو نیشانانەی کە بواکات دەریەخا کە گۆشتەکە کۆنە و هەروەها بۆن یەکێکە لە باشترین نیشانە بۆی کە تۆ بزانی بۆنێکی نائاسایی لە گۆشتەکەی ئەدانی بۆنی گۆشت نییە تەبیعی ئەمە دەریەخا کە ئەم گۆشتە ماوەتەوە لە شوێنێکی گەرمایە وە لە ساردیشا ئەگەر هاتوو لە فرێ با بڵێین لە سەلاجە یاخود هەڵبگیرێ لە سارکەرەوە ئەویش هەر نابێت بمێنێتەوە بە نیسبەت گۆشتەوە ئەگەر هاتوو لە دوو ڕۆژ و دوو ڕۆژ زیاتر مایەوە کۆمەڵێک گۆڕانکاری بەسەرا دێ دەبێتە هۆی لینجبوونی گۆشتەکە ڕووی دەرەوەی گۆشتەکە لینجە بێ ئەمە بەهۆی زیادبوونی یاخود گەشەی بەکتریای سالمۆنێلایە یا سیدۆمۆنەسە کە وا ئەکات گۆشتەکە لە ناوەوە تێک چووە ئەو گۆشتە بۆ شیاو نییە بۆ خواردن. ئەمە بە نیسبەت گۆشتەوە ئەگەر بێت و باسی شیر و بەرەمەکانی تر بکەین شیر ئەویش بە هەمان شێوە هەر بۆنی ئەگۆڕێت بەڵام یەکێ تر لە نیشانەکانی ئەوەی کە دەری بخا شیر کۆنە پێویستە لە کاتی گەرمکردنا ئەگەر هاتوو بڕسک بڕسک بوو یاخود وەکو تۆپەڵ شیرەکە وەستا لەگەڵ کوڵانیا و شیرە کۆن بوو و شیاو نییە بۆ خواردن. هێلکەش بە هەمان شێوە هێلکە کۆمەڵێک نیشانە هەیە تۆ بزانی تازەیە ئەگەر پێش شکاندنی هێلکەکە پێویستە بخرێتە بەر ڕووناکیەک ئەگەر شەفاف بوو ئەوە هێلکەیەکی تازەیە و ئەگەر ڕەنگی تۆخ دەرکەوت هێلکە کۆن بووە و پاش شکانی بوونی زەردێنەیەکی قۆقز یاخود بەرزی زەردێنەکە یەکێکە لە نیشانەکانی تازەیی هێلکە و سپێنەیەکی خەست و لینجی هەیە کە توانای کشانی یە کاتێک کە بۆ نمە کەوچکی تێکەی ئەمانە هەموو دەلالەتە لەوەی کە هێلکە تازەیە بە پێچەوانەوە گەر زەردێن سپێنەکەی شل بێت یاخود هەر لەگەڵ شکانی هێلکەکە هێلکەکە زەردێن و سپێنەکەی تێکەڵ بوو ئەوە هێلکەیەکی کۆنە و مودەتێک ماوەتەوە لە شوێنێکی با بڵێین نەگونجاودا. مەسەلەی بەدەمەوەهاتنی خاوەن ئاژەڵەکان وەک ئەبیستین خۆیان باسیان باس لێوەکەن یانی حکومەت کەمتەرخەمی هەیە لەم بوارە چونکە ئەوان زۆرێک پێداویستیان هەیە لە دابینکردنی عەلەف لە دەرمانی باش بۆ چارەسەرکردنی ئەو ئێستا کەمی شیر و بەرهەمەکانی یانی ئەوان مانوو ئەبن بە بەخێوکردنی ئاژەڵەکەەوە بەڵام ئەو ئینتاجیان دەست نایەت کە پێوەی مانوو بوون ئەمە پێداویستیەکانیان پڕ نەبۆتەوە لایەن حکومەتەوە پێویستە بوون دەرمانی باش دابین بکرێ و عەلەف ئەو پێداویستیانەی هەیانە. ئەمە لایەنێکی لایەنێکی تر ئەوەیە کە حکومەت لایەکی ترەوە ئەبێ ئاگاداری ساغکردنەوەی بەرهەمەکان بێ بەرهەمەکانیان لە بازار ساغ نابێتەوە لەبەرەوەی هاوڵاتی لەمڕۆیا پێویستی بە بڵێن کاتی کەمترە ئەوێ خێرا بەرهەمێکی سەریع بگاتە دەستی لە مارکێتەکان و بۆ نمونە خواردنێکی هاوردەکەراوە یەنێ ماست بێت گۆشت بێ یاخود مریشک بێ هاوردەکراوی بە ئاسانی لە مارکێتەکانە بەردەستە و دەگاتە دەستی بەڵام شیرەکە بۆ نمونە بێ بڕوا بە شوێنیا بگەڕێ لەبەرەوەی بەردەست نییە لە هەموو مارکێتەکانە یا لە خود لە شارەکە لەبەرو هاوڵاتی زیاتر ئەوەی ئەوێ کە سەریعتر ئەگاتە دەستی و حکومەت لەم لایەنەوە کەمتەرخەمی کردووە کە گرنگی بەوە بدات کە بتوانن ئەم بەرهەمانە بگاتە هەموو شوێنێک هەموو مەناتیقێک ئەم بەرهەمە شیرەمەنانە و بە تەندروستی بگاتە دەستی هاوڵاتی ئەو کاتە سەرفیاتی یاخود ساغکردنەوەی بەرهەمەکانیان ئاسانە بێت و زیاتر گرە و گرنگی بە کەرتی ئاژەڵداری ئەدرێ بەم شێوازە. هیچ کەس جێوێ مەرگیژی بخوا نەبوو فێوێرام و وەڵا خەڵک وەسای فرە زەحمەت کش بیان چە ژەنی بیە بۆ چە پیا بۆ حتا زاوڵەکەش زەحمەت کش بیان چەنیش چونکی تێ پیاکە لوان پێکەشی پێ درەوێ ئەی ئافرەتەکەش نانش پەتەن و چاشتیش کردینە و یانش پاکۆ پەختە کردن و لوان بێرەگەلیش کردینە و ئیتر ئامانە و ئەتر زاوڵەکەش سەعبێ. شوت شادان و نیان شا لێ بێشکێ لێ بێشکێ نەبێن حتا کو هاوێ ئامێنە شۆتش دێنە پەنە حتا زاڵەکەش زەحمەت کێش بێن یانەنە ئیتر بە ژن و بە پیاوە زەحمەت کێشی بینی و ژیان و ئۆسای فرە قورس بێن تا ئیستە. ڕاستیەکەش ئۆسا ئەی ماوێش خەڵک شوانەش گرتن ئیتر حەیوانەکە جیا بیەن ئینجا بزڵی چا بینی وەری شا بینی بزڵەکی وەرەکی پەرە شاواتنی وەرەگەلە حەیوانەکەچ بنیەمرە تر وەختە کارێ ئامانۆ ئەوەڵ و وەهاری شوانەکە حەیوانەکەش ئارنۆ ئەوەڵ و دەگەکی مدرنانش ئێتر وە وەرەگە لە کەشا وەرە دێنە ئامێنێ بزڵە و وەرە ئامان چیر و مەی و بزی و ئەڵاو وێش چەکنانش ئێتر پانێنە زاناشا ئی ئی ئەڵێ کامێنە ئی وەرە کامن ئەڵێ کێش و بزڵەکەش کامن بنیەمێر ئەڵێ کێش ئێتر وەختە کارێ چەکنان شا جیە شا کردینی وێ گرح گرح حێوانێ ئامانۆ وەر بەرەو وش ئەچاگە دان شا چەکنای و بنیەمێرە ئاردن شا تا وەهار وەخت و بزڵە ورەتەی وەخت و بزڵە ورەتەی بزڵە و حێوانەکە شا ورەتەن منن و مەیەکی مەیەکیش تر ئامێنی شوانەکەی ئاوردینی بەردنش پەی بواچم پەی هانەنەوەی. ئیتر ئی مەنتیقە هانەنەوەن ئانە ئوو سەرە پەنج ماچە هانەنەوە کەش و کەش و ئێمە پەنج ماچە هانەنەوە بەرن شاپەی هانەنەوەی پێ کویسانی ئیتر شوانەکەی بەردنی پێواگە ئیتر ژەنەکەیچ بنیەمرە چاشتنگا چاشتنگا هەرمانۆ یانێ شا کردینێ ئی هەرمان نان شا پەتەن جای چامێ نان شا پەتەن نانی گەرم شا ئاوردن بەرن شا پێ شوانەکەی پێ کەشی ئیتر ئەچاگامە ژەنی چانێش بێنە حەتا ئەندە بنیەمرە یانێنێ لە تەرێوەش گێتێنە دەسشۆ. لە تەرەوەش گرتینە دەسۆ ناش پێتەنەوە پێش شوانەکەی جای چانە بێ حتا کیلانیش کردینی کیلانەکەش بە گەرمی ئاردینی بەنیش پێش شوانەکەی ئیتر وەختی چانێش بن ئی شوانە هەر سەفرە یو نانش پێ ئاوردن کە شا پێ سە سەرەی هەر سەفرەوە یانەوە یەپراقی بیە بە کیلانی بیە بە چاشتی بیە بۆ ئیتر خەپلە چربی بی بۆ ئەسا باو باو وانێ بیان ئاوردن شا بەردن شا پێ ئی شوانە ئیتر ئی ژەژە تا لوێنە ئوگە چێرەرە لە ترەوەش گرتینە دەسشۆ بنیەمە تا لوێن ئاگر لە ترەوەش ڕستێنێ چاگە حێوانەکەش دۆشتن ئینجا تر گر عادەتیش پاسە بی گر ژەنێوە تۆرەکەی وەش پەنەبی تۆرەکەکە ئارێ نانە وردەش کەرینێ کوچێمەکیش تێکەڵی کەری بازێ ورە تفش تێکەڵ کەری ئیتر بزەکیچ کەشۆ بینی دوێ چڕش پەنەش واسین گەلە بێری گەلە بێری دەگێکی وە ئێنێ وای پێ گەلە بێری دوینی هەر پەنج واچینی وێ ماوەش واچینی لێسە پێ بزا لێسە پێ بزا ئیتر بەرین ئیسە بزەکە گر نامێ شابینی ئیسە ئەچێگە نیشتێنی لە چڕیە پێ و سەرێ چڕینی قەرانی قەرانی چاری ئەپاسە گر بزەوە نامێ وژ بی گر مەیەوەش نامێ وژ بی تر نیشێ چڕینی شاوەنێ وێ نەلین شونی شارە چڕینی بزەکەی چڕینی مەیەکەی مەیەکەی ئێ تۆرەکەکە گیرینی زوانێش دیوەنە پەڕ و مشتێوە وەرێ و ئیتر تۆرەکەکە نینی چیر و قاچیڵ مەیەکەی دۆشینی دینشت وەختێ تەمامی تر ئاڵێ لوی یا جاری چانە بی کوڵۆمەک بی کوڵۆمەکەکە ئاری نیە لیرە تا بنیامیرە مەیەکەت دۆشتە یا بزەکەت دۆشتێ زوان دی هینەکەی بکڵۆمەکەکەی ئانە وەرێ شو ئیتر ئاڵێ لوی دوورە گنیوە ئەپێنێ تر دۆشینیشە ئینە وەختێ ئەچۆگە هەڵیزێ ئارم پەنج واچێن وەر هەڵیست نەک ئیستێنە هەڵیزێ گۆرێژ ماچە ئەویش پەنج واچێن وەر هەڵیز هین و حێوانی گولانەی هین و ئا حێوانە گولانەیە ئارێنێ ئەچۆگە هینەکەش کەرێنێنێ دۆشینش باییە بی باییەکەی نینرە ئێتر بەعزێ وەش کەرین دوێ مەیە دۆشینی و کەرینش لی وەر هەڵیزەکەی بەرەش بەسینی ئێتر ئارینش دمایە نینش دلی بدیمە پەنج واچێ دێ گڵێمە نینش دڵی گڵێمەکەی و ئارینشە پێ دەگێ ئێتر چووکی وەر هەڵیزەکە فێنک بی ئانە نەبێ واچی گەرم بی سەکەش لێ دەبێ دەبەکەی گەرمە تا ماریشەوەگە خرابیو جا شتۆتی هەچێ بۆ ماچە جو شۆتانە ناسکا شت بێ شۆ خرابیو ئێتر جای چانەش بێ حتا گەڵاش دێنێ ملەرە ها بەعزێ گیواوێ بێ هین و شوتی بینیێنش سەروچیر و وەرهەڵیزەکە وەروینێ ئەگەر شتەکە نەخرابیو ئێتر ئارێ شۆ ئۆگە ئەچۆگە کەرنج قاملەمێ و گەرمشکەرینی ئەگەر پێش ژەنای بیێ گەرمشکەرینی و حتاکو ساحبێ ئەگەر پێی ماسیش بیێ بە جیاکار کردن شتانە زیاتر قڵش دینی. جیاوازیەکەش ئالن کە تۆ فرە گرینی نەش خێرش کەم تەنها کەرەکێش بەس ئەگەر کەمش گرینی نە بنیەمر کەرێژەنە ئینجا تشی جمە بۆن ئانتە تۆ ئێل گەرەک بکچە ئەمیانی زیادش کەری تش بەرم شۆ گەرەکیش بۆ چوار پەنج ڕویمەنەوە ماسەکەش ئەمیانی کەمش کەینەوە ئالمە پوژنی شەر. ئەگەر گەرەکت بۆ گەرەکت بێ کەرە سیراجی وێرەگا ماسەکەی نینی سەعبێ لاش بەرینی چون سیراجی وێش گەرەکت بۆ کەشکی کەری مشو ماسەکەش تازە بوو یەکسەر کەرینیش هەڵیزەکێ سەعبێ ژەنینیش لوێنی هانەنە ئاوی ئارینی سۆڵ و چێ نەبی لوێنی هانەنە ئاوی چێ ئارینی کەرینیش شەرە ژنیە چەنی ئینەکە ئاستێ تەرە کەرەکەش گیرینی و قازانێوە نیە نیرێ دووەکەی کەرین دی قازانەکەی تر مشم ئایرەکە ژێواش بوو تا ئەمنە بنیەمر. چەنی بنیای مێرە ماس ئەها توە بەسۆ مەبۆ قڵ بۆ کە قڵش دا برزەقیۆ کە برزەقیا مەبۆ بە سیراجی. ئینە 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 ئۆساکە بنیای مێرە هەر کەس گەرەکش بێ هەڵیزێ چینش بێ مەشیا وێش پانش واچنی هین و گسکی مەشیا زەلامێ وە تایبەکاری بنیای مێرە یۆ بیە زانێش ئا حەیوانشە وەتێ مشیا بەنوک و کاردی جوان جوانێ وەژۆنەش مەبوو وڵەش بۆنە یەک دڵنێ ئینجا دما ئانێ وەختە کارێ مارینەش ئی هینەکەی ماری پۆستەکەی ئارینیم پێچنینش پەڕوێەوە یاگێ گەرم یێنیش سەرێ وەرو ئینەی گەنو ئەها بووە کەرو نە گەرمش بوو تر وەختێ گەرمش بێ تر ژەنی بەرینش یاگێوە دوورە یانی ئەڵنە بووەژ ئێ ئیمە زاڵێ بینمی وەختی چانە بێت ئەها ناڕەحەتی بینی بە بووەکێش بەرا یاگێوە دوورەوە پۆستەکە توکاکەش پۆ کەنینیۆ تر گەرم بیە بیرێ پاسش پەنە کەرینی پۆستەکە ماڵیرێ تر پۆستەکە ماڵێ لاش بێ بە پۆستەوە ژلۆق پۆستەکە ژئارین جۆت ئەها ئیستا بنیە مرە ئی ئی نەری ئیستا ئینە ئی نەری کە هەنێ وشا جۆت شاهن جۆتەکەی ئارینی بەرینی دۆڵەنە کوینی ژوان وچینیش دوێ ڕوی یەری ڕوێ ئینە وزینی دلێ جۆتەکەی. بێ جۆتەکە تا پندر بێ وە جوان ئینجا دمایی یاوین ژۆ تا کوچە وشک بیەوە ئیتر وشک بیەوە ئارینی مەکی چشکەرینی مەکیش تێکەڵ کەین وەنە ئا پۆستە پێساچی کرمی نەڵۆشەنێ ئیتر ئارینیش هینشکەرینی تقریبا تقریبا دۆر حۆد ڕوا تا هەشت ڕوا مەشا دلێ ئی هینێ هینێ نەبیە. جوت و مەکو چێوەکەی نەبیە ئیتر دمانە ئەنی پوختە وەڵاش کەرین و ئیدی مئۆدیم دوێرێ جارێ ئەنی ئی جوت و چێوەکە وەرنە پندر بە جوان جوان ساوینیش پر ئیتر وەختیانی نا بوەژ نەمەنێنە و ئینا وژی بێنەوە فوش کەرێنێنە فوش کەرێن وەختە فوش نەکەنە ئەنی پڕش کەنی گەنمی پڕش کەنی گەنمی ها ئیسە بنیەمەرە ئی وەرونە ئی هینەشە نیە نینشە جوان جوان ڕقی با پاسە ئیتر پێسە چەنی تەشبێژ ئانێنە بۆ ها ئینسانێ بنیێر ئەپاسە ئەپاسە ئی نیشاشە پەڕێ کەرنی گەنمی و جوان جوانێ بەدارێ کوینش تا ڕقە بیە ئینجا ڕقە بیە ئارێنێ گەنمەکە هاڵیە کەرێنێ ئیتر بەێ ئاگردانە بێ ئۆسا ها گەر کەس دان پەچێ و چاشت و چێو کەرێنێ هۆرش وازێنێ سوچ و ئاگردانەکەی وە ئیتر ئی بەرەشە وەڵا نەکەرێنێ تا تەقریبەن ویس ڕوی 25 ڕوی مانگێوە ئی دووکەڵە مەشەر بە دلی هەڵی زیرە تا جوان جوانێ دووکەڵی گرتێ کە دووکەڵی گرتێ ترا پسە واچی تب وەرنێ مقاوەش مقاوەمەش بۆ ئەجۆڵ قانگ بە ئانە ئان وەر ئینە کە مقاوەمەش مەنو ئیسا ئیسا ئی هەڵیزێ خوازانو کەی وەشە کریەن ئەگەر ئانە نەبێ ئا مقاوەمەشە نەمەنێ ئا جۆتیە و ئا دووکەڵێ پاسە ئاستێنە. سبحان بویە گوڵان گیان ماوەیا و نۆمنێ سیمێ سبحان بویە گوڵان گیان ماوەیا و نۆمنێ سیمێ مەگەر وای ڕەحیمڵێت خەوزانەی کۆریمێ مەگەر وای ڕەحیمڵێ گیان. بە هەموو جۆرەکانی ئاژەڵ هی وڵاتان و خۆشمان تێکەڵ بووە ناتوانرێ جیا بکرێتەوە لە کاتێکا ئێمە وتمان ئەسڵی ئەوەی خۆمان لە دەست داوە کە کۆمەڵێ سیفاتی باشی هەیە لەوانە مەناعەیان باشە ئاژەڵی خۆمان بە پێی ئەو سروشتەی کە تێی کەوتوون لەبەرەوەی شاخاویە مەناتیقەکەمان لایەنی بەرگری ئاژەڵی کوردی بەراورد بە ئاژەڵی وڵاتانی تر زۆر باشە بەڵکو خاوەن ئاژەڵەکان بتوانن یانی تێکەڵ بکرێ بە شێوازێک ئیسفادە لە بەرهەمی باشی ئەوان بکرێ لەگەڵ ئەوانەی خۆمان یانی وەچەکانیان خێرا نەفرۆشنەوە و مودەتێک لە بەردەست خۆیانا گەورەیان بکەن تا بزانن کامەی باشە ئەوە بهێڵنەوە ئەوەی تر لە هەمان کاتا پێویستە ئاگاداری لە ناوچوونی ئەسڵی ئاژەڵ با بڵێین سولالاتی ئەسڵی کوردی بن. خۆی لە ڕاستیا ئێستا هاوڵاتیش وێڵە بە دوای بەرهەمی fresh و تازە بەڵام بەهۆی سەرقاڵی و شێوازی مۆدێرنی ژیان ئێستا وای کردووە زۆرینە مەشغوڵن بە کار و بژێوی ژیان کە قورس بووە وای کردووە کە خەڵکی کاتی ئەوەی نییە یانی بە تایبەت بڕوا بە شوێنەوەی بزانێت لە کوێ ئەم بەرهەمەی دەستەکەوێت بۆ جوتیاریش یاخود خاوەن ئاژەڵەکان. زۆریان لەسەر ئەکەوێت تاوەکو لە لادێیەکەوە ئەم بەرهەمە بگەیەننە شار بەبێ ئەوەی خراپ بێت و ساغی بکەنەوە بەرەمەکان. ئەوەی مایەی داخە کە ئەم بەرهەمانە هاوڵاتی نایەوێت با بڵێین بە کاتێکی زۆر بە ئەم بەرهەمانەوە سەرف کا بۆ نمونە ئەو شیرێکی مەڕایی دە دەرەوە هاوردە کرێ بە حازری بە کاتێکی کەم گەرمی ئەکاتەوە یاخود هەر بە ساردی وەریەگرن بەڵام بەرهەمە شیرەکەی خۆمان لەبەرەوەی نەکوڵێنراوە یاخود لە ئەدەواتی پێویستا نیە کە ئەیهێنێ پێویستە کوڵاندنی بۆ بکا و سێرەکەی لە مودەتێکی کەما ناگاتە دوو ڕۆژ خراپە بێ گەر لە سەلاجەشا بێت لەبەرئەوە بەشێکی بەرهەمەکەی لێ خەسارە بێ بەڵام پاکەتەکە کە هاوردە کرێ لە دەرەوە شیرەکەی تایە بۆ مودەتی سێ ڕۆژ چوار ڕۆژ بەکاری هێنێت بەرهەمەکەی هیچی لێ خراپ نابێت لەبەرئەوە هاوڵاتی ناچار ئەوە هەڵەبژێرێت تا ئەوەی بەرهەمە سروشتیەکەی خۆمان. کۆمەڵێک خاڵی گرنگ هەیە بەڕاستی بۆ خاوەن ئاژەڵەکان پێویستە ڕەچاوی بکەن، ئەگەر هاتوو لەوەڕی سروشتی هەیە لە سروشتەکەی خۆیانا پێویست ناکا هەم تێچوویان بۆ گەڕێتەوە گەر عەلەف کەمتر بەکار بێنن هەم گۆشتێکی سەحی و بەرهەمێکی شیری تەندروست ئەخەنە بازاڕەوە. ئەم خاوەن ئاژەڵانە پێویستەکا ئاگاداری هێنانی بەرهەمی قاچاخ بن بەڕاستی چونکە ئەوان لەوەچێ لە مودەتێکا هەر نیەتیان قازانج بێت بیر لە تەندروستی هاوڵاتیان نەکەنەوە کە لە ئێستایا کۆمەڵێک دەرمان و هۆرمۆناتی گەشەکردنی ئاژەڵ بە خێرایی لە مودەتێکی کەما هاوردە ئەکرێ بە قاچاخ، ئەمە تەئسیری خراپی لەسەر تەندروستی مرۆڤ هەیە، پێویستە خاوەن ئاژەڵەکان بە ویژدانەوە بەڕاستی هەوڵبەن ئاژەڵەکانیان بەخێو بکەن، ئەوەندەی لە توانایانا هەیە، بەکارهێنانی عەلەف یەکێ لە کێشەکانیان ئەوانەی ئینتاجیان کەم بۆتەوە، ئینتاجی شیر و گۆشتیان کەم بۆتەوە، عەلەفی بەسەرچوو بەکار نەهێنن، هەوڵبەن عەلەفی پڕ پڕۆتین ئەگەر بتوانایانا هەبێت پرۆژەکانیان گەورەکەن و هەروەها بێچووەکانی خۆیان بەخێوکەن هەر ئەوە نەبێت تەنها بۆ قازانج چونکە ئەگەر بێت و ئەوان بێچووی خۆیان بەخێوکەن خۆیان زیاتر شارەزاییان هەیە کە کێشە چییە بۆچی بەرهەمیان نابێ وەچەکانیان بەس ئەگەر بێت و تۆ هەر هاوردەی کەیت و سێ چوار مانگ بەخێوی کەی و بیفرۆشی خەلەلەکانت بۆ دەرناکەوێت لە کوایە کێشەی کە ئەوەی ئینتاجی شیر نییە یاخود ئینتاجی گۆشتی کەمە ئاژەڵان. وەڵا ئی کەرێ ئۆسا ئیمە ڕوێن تر بەکار نارینمی ئی کەری کەرانیش پەنە کەرینمی و ئەی پەی واردە وێما و پەی وەرچایی و پێ چاشت و چیوی ئیتر حەچێ چ زیایی بێ هور ژمەکیش کەرینمی و هور سوڵش کەرینمی تا زمسان زمسان تامنیمیش کەرمیش ڕوەن ئێ پاسەش تر ڕوەنەکەش پەی واردە و پێ چاشت پێ گچی بەکار ژارینمی بەڵام ئیسە بەڵام ئیسە ڕوەنی چۆنن ئیسە زاڵی مافێری نییە ئەچینێ وەرە بەکارش دمارا کەم خەڵک وەڵا ئی ڕوەنە ماری ئیسە ئی کەری مارینە سەتڵەوە بوو دەبی بوو ماری منیە شەرە و مەکی دشتی ماری کریبنەوە سەتڵەکی و ئیتری نەمەکیش کەینە جوان جوانە شیریش کە شیلا سۆڵاڵ کردە وێژ ئیچ مەکی پەروەردەش کەرو کەریش شەنە و شیلیش و سەرش منیەیە و ئیتر بە ڕۆژانێ بە ڕۆژانە بوو بە دەڕۆ بۆ دووەڕۆ یەڕۆ حەژ وەختێنە کەرە دەسگن و بنیە میرێ ڕۆژانێ تا کێشەڵ نیە هەر سەفەرێ هەڵیزەکەی ژەنی ئەگەر بەش و وارڵ وارڵ زیانش بێ مەکیش کەرین و چین چین وزیش سەرەوە مەکیش منیە کەرینە و سەرش بنیە و ئیتران تا پایزی پایزی تامنیشە و دووکەکە گیرینە و مەکەکە بنە گیری مەنۆ ڕوەنەکە کەریش دەبێ و یا کەریش شیشێ و ترینە پێواردەی بەکار ژماینە ئیتر تۆ گەر گەرەک بوویسە کەریش چاشتی بەبێ دۆشاو کەریش گەرەکیش وەرینەش بنیامێنە بە وەرژ بە نان و پێ وەرچایی دۆشاوش تێکەڵ کرد. چەمی.